دیارە ئەو پردە شارەیەکی گرنگگە بە نیسبەت قەزای شارە زوورە لە بەرەوەی هەردوو قەزای شارە زوور و قەزای سێ سات و پێنجون و هەڵبجە شەهیدیش پێکەوە بەستێت ڕێڕەوێکی زۆرە کە هاوڵاتیانی لەسەر هاتچۆەکەن. ئێمە چەند مانگێک لەمۆ پێش کۆمەڵێک هاوڵاتی سنوورەکە هاتن کە ئاگادارییان کردینەوە لەوەی کە ئەو پردە هەندێک گرفتی تایەت ئەگەر زوو هەوڵ نەدرێت چارە سەرکرە ڕەنگە بە بۆنەی ئاو لافاوەوە بەش خۆی زەرەر پێ بگا. ئەمە بەو مانای ئەوەی ناکە ئەم پردە مەترسێکی زۆر زۆری لەسەر بێ و هاوڵاتی بترسێ یاخود بترسێن، بەڵکو ئەمە هیجرراتێکە بۆ ئەوی کە بتوانین ئێمە ڕێگری لە کارەساتی نەخوازرا و بگرین، کە خۆتان زانن بوومە لەرزە هەیە، لافاو هەیە، ئەمانە تاسی لەسەر هەموو شوێنەکانەکە بە تایبەتی ئەو پردانش کوگە بە مستەمڕی ئای پیاڕە. بۆیە ئێمە نووسامان ئاڕاستەی پەروەرتی گشتی ئاوددانکردنەوەی سلێمانی کە دەوانش تیمێکیان نرم و هەندیسین سەیران کرد. دوایەوە هەندێ پێویستی بە هەندی ئیسلاحات و شت هەبوو کە تیا بکرێ بۆیە دەرخستەیەکیان کرد. دوجاریش بەڵامیان ناینەوە کە لە بەرنام و پلانی خۆیانەدایان ناوە، بەڵام لەم دوایشدا کە ئەو لافاوە زۆرە هات بە تاکی دەوە ئێمەش ترسێکی زیاترمان لا دروست بوونەوە و کاریگەری زیاتری دروست کرد بێ بۆیە بەڕێبەری گشتی ئاوددانکردنەوەی سلێمانی خۆی هات سەیری شوێنەکەی کرد و بەڵێنیدا کە لە نزیکترین کاتدا بۆ ئەوەی نەوەکو و لافاوی تر بەڕێوە بێ لە داهات و دا لە مانکانی داهاتتە بتوان هەلێکی بۆ بکەن.